وازی لێ بێنە، هەمیشە قسەیەکی بە خۆت بکەم بەس هیچ. سلاو ڕای بەخێر بێن بۆ ڤیدیۆکی لە channel ەکەم، لە channel ی مەبەست کینگ. ئەزانم خۆتان ئەزان کە من درنگ درنگ ڤیدیۆکەم، بەڵام کاکە هۆکارەکەی ئەوەیە من خۆم مۆنتاژەکەم، وەکوانێک YouTuber نیم ینی بۆم مۆنتاژکەن، من خۆم مۆبایلێک مۆنتاژەکەم، ئیتر بۆیە کاتی ئەوێ. بەڵێ okay جەماعەت، ئەمڕۆ هاتین reaction ی گۆرانی. ئۆهۆ دەمێکە reaction ی گۆرانی نەکردووە، ئەزانم، بەس ئێمە تەنها reaction بۆ گۆرانیانە دەکەین کە خۆمان مەبەستمانە، خۆمان. بڵێ چاردەورم ها هەم نەفەری لێ خۆمان. ئەم ڕاتینەوە reaction بۆ گۆرانی بانە شێروانەکی. reaction مان بۆ گۆرانەکانی ئەوانە کردووە. بەڵێ وەکو دەیبینن ئەو گۆرانی بڵاو کردێتەوە، بانە لە شێروان بە ناوی شێتم. سێر گۆرانەکە دەکەین، reaction ێکی بۆ دەکەین، دو ئەوە review ەکی گۆرانەکە بە تەواتی دەکەین کە گۆرانەکەی بانە شێروان ماسۆنیە و وە بە بەڵگەوە بۆتان دەسەلمێنم. بە زۆرە خوارەوە با پشقلیش ئاگدار بێ، شەڕەکە ناشەڕ نییە بەس کەشفت دەکەم. ئەو کە دەیبینن trending ی هەفتەمیشە لەسەر عێراق، با جێمان لەبێ. Okay, let's go baby. Oh my God، بینیتان جەماعەت؟ جەماعەت دەبینن تەمسای بانە لێرە دەرکەوتووە. ئۆش تەمشا ماسیەکە بینن ها، ئەوەی زنێ دێ با بڕێن. جەماعەت ها قژی ئەبینن، دانێ بۆ سەرەوە دانێ بۆ ئەولا، ئەمەش واتە قۆتی شەیتان. بەڵێ تێبکەن ماسۆنی. ئەمەی خاڵ، با بە دوای خاڵەکانی تر بگەڕێن. Okay وازە مانگا بێنە سەیری بانەکە، واز لێ بێنن، دیارە حەز لێ کردووە. Okay ئەڵ باوڕێ. شێتم لە دوای تۆی تر من شێتم، ئەی شێتم لە دوای تۆی تر من شێتم، ئەو ئەو. مانگاش لە دوای تۆ شێتە. بەس پێم بڵێ بۆ کلیپێ تا سوتاند بەجدی؟ ئەی ژینگە، ئەبێ ژینگەمان پارێزین. ئێمەی هاوڵاتی ئەمێ با پابەندی بە یاساکان، دەبێ ژینگە بپارێزین، چونکە ژینگە واتە ژیان. ئەگەر ژینگە نەپارێزین ئەوە ئۆکسجین کەمە بێت، دوان ئۆکسیدی کاربۆن زیادە بێت. بەڵێ. بەسە بەسە ئەبێ پێی بزانی ڕۆحم پیس لێ دراوە، نا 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 نا. نا نا نا، ئەمە زمانی ماسۆنەکانە جەماعەت. نا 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 نا، ئەوان وا قسەکەن لە بینی خۆیان. بۆ من من ماسۆنێک ماسۆنێک بەرامبەرێکم، بۆ من ئەوەستا ماسۆنیە قسە لەگەڵەکەم. نا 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 نا. با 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 با. ئەها دیتە جوابی دامەوە، هەنی تەریقیش نەکردمەوە، بەس دەی با بڕێ. بەسە بەسە بەسە. بینیتان جەماعەت؟ ها؟ Oh my God. بەسە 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 ئەبێ. You have to not take, not take. ئەی ماسۆنەکان ناکڕن، بەخوا ماڵەبەکەەوە نهات، واز لێبێن. Okay تەماشا بکەن، ئەڵێ you have to not take, not take, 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 take. Okay ئەبێ دیقەت بەی بۆستە. باشە، با لێرە دیقەت بەی. Okay با بزانین چی ئەبینین. یاڵا 1 2 3 4 5 6 7. Okay 7 دەستە، ئەوەش بانێ، ئەوەش دەستە. نینۆ کەشی ڕەشە، ڕەش واتە ناخۆشی، واتە شەیتان، واتە شەڕانگێزی. Okay لێرە 7 دەستێ، 1 2 3 4 5 6 7. Okay چ شتێ حەوتە بمێشی خۆتان؟ ئەوەی حەوتە لە جیهان کیشوەرە، حەو کیشوەرمان هەیە، حەو سەرسوڕهێنەرەکەی جیهانیشمان هەیە، وەکو باخچاڵوا سەراوەکانی بابلی تر شتی ترە نازان بیرم نایاتن یان لەبەر نییە، بەڵام ئەگەر زانیم هەمووی بە وێنە دانێم. تۆز لەو لەقتەیە جدی ئەبین، چونکە وتی دیقەت بە. باشە ئێمەش دیقەت دەدەین. واتە بانە دەیەوێ بە نینۆکی ڕەش بگاتە هەموو جیهان، واتە بانە ئەگە بیە جیهان بەدەست بێنێ ئەبێ نینۆکی ڕەشکە. ماواتەی چی ئەمە؟ ئەبێت بۆ شەیتانەکان ئیشکە تاوەکو بە هەموو جیهان بگات، چونکە شەیتانەکان ئەتوانێ هەموو جیهانی پێ ببەخشن. شەیتان دەتوانێت ئەو دنیا ببەخشێ بە ئەوان، چونکە ئەو دنیا هیچ نییە. بەڵێ بەس شتێکی تر جەماعەت، ئەم لەقتەیەم لە وێنەیەکی تر دیوە، ئا بەس باسی شتێکی بۆ بکەم. ها جەماعەت ئەیبینن؟ بنووسن Imago Dei لە گوگل، ئەوان ئەهێنێ چاو. با لێک دێنە Imago Dei، ئەوەندە لێکم دابێتەوە، واتە image of God. باشە با بنووسی image of God، کو دەبینن کە ئەنووسی Imago Dei ئەمە ئەهێنێ. باشە پەنجە بۆ پەنجە، ئەویش پەنجە بۆ پەنجەکان. Okay ئەوەندە لێکم دابێتەوە حرەکەی بانە لەو لەقتەیە کە خۆی ئەڵێ دیقەت بە ئەم لەقتەیە ئەگەیەنێ. ئەم لەقتەیە پێ ئەڵێن. Image of God باشە Imago Dei واتە وێنەیەک لە خودا. ئەو وێنەی دروست کردووە باشە نازان بە تەواتی ناوی چییە ئەو کەسی وێنەی دروست کردووە وتوێتی ئێمە وێنەیەکین لە خودا باشە ینی ئێمە بەشێکین لە خودا ڕۆحمان ڕۆحی خۆمان بەشێکە لە خودا واتە سیفاتەکانی خودای تێدایە بۆ نمونە کەسێک دەبینی پاشا سیفاتی خودای تێدایە کە یەک لە ناوکانی خودا مەلیکە کەسێک دەبینی کەسێکی بە بەزەیی یانتر لە ئافرەتان هەیە ئەمەش ڕەحمان باش کەسێکی زیرەکە ئەوەش خەبیرە ئەوەش یەکە لە سیفاتەکانی خودا مەبەستی ئەوە بووە کە ئێمە دەبێ پەیوەندی خۆ پەیوەندی ببەستین لەگەڵ خودا باشە ئەوێنەیە لێرەدا بدەبینن ئەو ئاماژەی داوە کە ئەو لە خودایە ئەمەش مرۆڤە باشە من نازانم ئەوانی پشتەوەمانەیە چە بە تەواتی لی نازانم بەڵام ئەبێ خودا دەیە پەیوەندی لەگەڵ ببەستی یەک دەستە بەڵام لێرە ئەو بانە حەفت دەستە واتە بانە دەیەوێ لەگەل زەوی پەیوەندی ببەستێ کە زەویش کاتیە کە زەویش هی شەیتانە حساب بکە چونکە ئەو دەتانێت کۆنتترۆلی کە تێگەن بۆیە ئەمەش خاڵێکی گەورەی تر سەبانە ئابڕۆی ڕۆحم پیسی داوە نانانانا شێتم لە دوای تۆی تر من شێتم ئەی شێتە بە من من لە دوای تۆ شێتم. وەکو دەبینن هێمای ئاگر کە شەیتان لە ئاگر دروست بووە بەڵێ ئەمەش گەدار بن ئەمە یعنی چی بۆستە بۆستە بالێکی دەمەوە یەک ئاوایی واتە ڕقم دوو ئۆکەی کەواتە ئەگەرەوە عکسکەینەوە ئەوە دەبێتە پیتی S ئۆکەی S بە قاتکردنەوەش کورتکراویت ناستەخفر ڕواز بێن ئێستا بەس بزان ئەو لەقتەیە چییە ئەو لەقتەیە چییە ئەمە نازانم چی ئەو لەقتەی دروست کردووە ئەو کەسی کە مۆنتاژە مۆنتێرەکەیە ئەو لەقتەی بۆ داناوە پۆستە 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 ئەنی وەک ئۆبینن جەماعەت لێ لەو لەقتەیە بانە سێگۆشەیەکی دروست کرد ئەها بەڵام لێرە تواوەتەوە واتە گە بیەوێت سێگۆشەیە دروستکە ئەتوێتەوە بەڵێ ئەگەر بستە لای شەیتانەکان ئەچێتە ناو ئاگر و ئەتوێتەوە بەڵێ بۆ بەخوو گریان بۆ تۆ ئێستا بۆتان دەرکەوت کە بانە ماسۆنی بۆتان دەرکەوت ئێستا زانیتە ئەوە 100% ماسۆنی دەرچوو هێشتاش ئەڕۆین باشتر ترتان بکشف بکەم سی وەکو ئیبینن ئەمە چاوێکە هێمای ماسۆنێتیش چاوە لێرە لەو title ە لە کاتی text ەکەی کە بەئینگلیزی دایناوە باشە ئەوە my whole life my whole life was about you. واتە هەموو ژیانم بۆ تۆیە باشە خۆی ژیانم بۆ تۆ بوو. ژیانم بۆ تۆ بوو باشە بابەتی یعنی ژیانم بۆ تۆ بوو تێکمدا نازانم بۆ واتە بزانە کەسێکی هەبووە ژیانی خۆی ئەو بوو بەڵام تێکیدا ژیانی بۆی کەسێکی تر ژیانی خۆی داوەتە ماسۆنەکان واتە بانە ڕۆحی خۆی فرۆشتووە بەڵێ شەیتانەکان ڕۆحە کڕن ئەویش ئەیفرۆشێ چۆن ئەیفرۆشێ ڕۆحی خۆی ئەدا ئەوانیش هەموو دنیای پێ ئەدەن ئۆکەی. چاوم کەسی تر نابینێ دڵم بۆ کەس لێ نایە نامەوێ لە بیرت کەم شێتم ژیانم ڕانایە. ئەو لەختەی بانە لاسایی گۆرانی بێژەکی ئینگلیزی ئەکاتەوە. Now I'm standing back from it. I finally see the pattern. وەکو دەبینن لاسای لەقتەکانی دوالیپا دەکات و لە کلیپەکانی ئەوە ناوی گۆرانی بێژەک ئەوە ناوی گۆرانی بێژەکەی دوالیپا دوالی پاش ماسۆنیە ئەتر بۆیە. شێتم لە دوای تۆی تر من شێتم. وەکو ئەبینن جەماعەت شتێکی ترم کەشف کرد دوو سێ گۆشەی تر ئەها وەکو دەبینن خوا بێتام منیش. شێتم لە دوای تۆی. وەکو دەبینن جەماعەت ئەمەیان مەبەستم ئەمەیان بوو سوور بە گەڵای ڕەش گەڵا کە ئەوەرێ واتە تەمەن ئەڕوا واتە تەمەنی خۆی ئەداتە سوور ینی ئەیخاتە سەر ڕەنجی سوور ڕەنجی سووری چییە؟ ڕەنجی ئاگر و شەیتان بەڵێ ئەوەتە خۆش خۆش ئەبینن کە خۆی پاڵ کەوتووە لەو شوێنە واتە من ژیانی من بۆ شەیتانە بەڵێ سەیری من مەکە منش ڕەش سوورم بەس مانەوە نییە پشتم ڕەش سپیە ئەوەتە پشقلیش ڕەش سپیە بەس بۆ مەزام ڕەش ئەوە تا من قۆڵم سپیە. تەماتۆکە دەبینن کەروێشکی هەیە، قاوە، نازانم دیارە حەزی لە قاوەیە کابرا، بەڵام نازانم ئەو کەروێشکە چیەکانی دەستی داناوە. تۆپی ئەپارێزێ، وەکو بڵێ تۆپی ئەپارێزێ. مجەفە ئەنگوست. Oh my God جەماعەت، بینیتان؟ ئەزان بینیتان، بەڵام تانەوێ باسی کەم. ئەنگوستی لێی داناوە، ئەنگوستی مار. I'm sorry, the old Taylor can't come to the phone right now. 'Cause she's dead. مار هێمای شەیتانە، شەیتان لەناو مار دەژی. هەر مارێکتان بینی ئەوە ڕۆحی شەیتانی هەر تێدایە. بزانم سیمبولی کەروێشک چییە؟ سیمبولی کەروێشک پێکهاتووە لە خۆشەویستی، شەویستی، بەخت، خێزان، بریسکەدانەوە و خێرایی و پێگەیشتن و هەناسەدان و نازامی تر ئەو شتانە، شتی باش. ئیتر تێبگەن، لێرە ئەو کەروێشکە تۆپێک ئەپارێزێ، ئەو تۆپە ئەبێ ژیان بێ، واتە زەوی. باشە، واتە زەوی ئەپارێزێ ئەو کەروێشکە. ئەو کەروێشکە چییە؟ Love، luck، family ئەوانەیە. چێ خێزانی هەیە، چێ خۆشەویستی هەیە و چێ بەختی هەیە و چێ ئەو شتانەی هەیە کە خودا پێیداوە، تەبعەن بەشەر، مرۆڤ. و لێرەش لە ڕەنجی قاوە دروست کراوە. خۆی کو دەزان ئێمە لە قوڕ دروست بووین، قاوەیان داناوە بوون بەس ئەوەی کە ئێمە لە قوڕ دروست بووین. بەڵێ، بەدەستی شەیتانەکان بەشەرەکان ئەتوێنەوە، واتە لە خۆشەویستی و لە خێزان دووریان دەخەنەوە، کە لەوانە دووریان خستنەوە ئیتر کەس ناتوانێت ئەو زەوی بپارێزێ، چونکە زەوی بە خۆشەویستی و جوانە. ئەگەر شەیتانەکان نێ خۆشەویستی نەهێڵن، ئەگەر خێزان نەهێڵن، خێزانەکان دوور بکەنەوە لەیەک، وەکو دروستکردنی ڤایرۆس کۆرۆنا، خۆتان ئەزانن کەرەنتین ئەبێ 20 مەتر دووربی، دوورکردنەوەی کەسە نزیکەکان، خێزانەکان، ئەمە توانەوەی ئێمەیە، ڕەحم ناهێڵێ. بۆیە شەیتانەکان وا دەکەن، تێدەکەی؟ کۆنتترۆلمان دەکەن لە بەرو ئێمە لەسەر ئەو زەویین، ئەوان دەتوانن زەوی کۆنتترۆل کەن. و ئەنگوستی لێ، ئەنگوستی لێ ماری دانا، واتە ئێمە بازنەی دەستی شەیتانین، ئێمە وەکو مستیلەی دەستی شەیتانین، واتە ئەوان لە دەستمان دەکەن، وەکو ئەوەی کە چۆن ئەو مارەم لە دەست کردووە، هێزی ئەوانە. بەڵێ. با بەردەوام بین. چێ دیقەتی ئەمەیدا؟ یەکەم لەقتا ماسی پێشاندا، ماسی پێشاندە لە ناو جامخانەیەک. بابزانین ماسی مانای چییە، با ینی سیمبولی ماسی بزای مانای لن creativity، rebirth، good luck ئۆشتانە. In dreams لە ناو خەون ئەگە ماسی بینی، mirror your emotional. لا تێژ نەگەیشتم، بەس mirror تێگەیشتم، واتە ئاوێنە. دەمات وەکو ئەبینن لێرە بانە دەرکەوتووە، لێرەش بانە دەرکەوتووە، واتە ئاوێنە. ئەبینن شتەکان ها جوان لێکە دەمەوە، خۆتان ئەزان ئێستا زان کە بە چەمە جوان ئەیسەلمێنم. لە کۆتاییش شوشەکە ئەشکێ، واتە چی ئەشکێ؟ دروستکەر و هەست و شتەکان دەشکێ، واتە هەست نامێنێ و ماسیەکان دەمرن. و مردنی ماسیش لە لای زۆربەی کەسەکان و زۆربەی عادەت و تەقالیدەکان بە مانای شتی خراپ دێ، هاتنی شتی خراپ. لە خەونی شەماشە دەگەل لە خەون ماسی ببینی مردووە ئەوە شتی خراپ دێ. ئێستا تۆ پرسیارێ لە خۆ بکە، با نەشێتە یان تۆ شێتی یا من شێتم؟ تا ڤیدیۆ تەنا بۆ خۆشی بوو. دەست خۆش، کلیپەکەی جوان بوو بەڕای من، ستایلێکی نوێیە خستوێتی بەرجووی گوێگر. دەستی خۆش بێتن و لایکێکیشم کرد و subscribe ناکەم، خۆی ڤیدیۆکانی دێتە پێشم. کۆمێنتێکی شلۆ بنووسم، ماسۆنەکان حەزیان لە چییە؟ Illuminati confirmed. Okay, confirmed. با لایکێکی خۆشم بکەم پۆزیە. ڤیدیۆ تەنها بۆ خۆشیە، یعنی لێکدانەوەی خۆم. هەر کەسێک یان شتێکە بینێتن لە خۆیەوە بڵێ ها ئەوە لەبەرەوە ئەوەی داناوە ئەوها ئەکا، ئەوە لەبەرەوە ئەوەی داناوە ئەوها ئەکا. منیش بۆ کەسانە ڕابێرم، بۆ نمونە کە چاوێک ئەبینن یەکسەر ماسۆنی، ڕقەمی شەش ئەبینن ماسۆنی، با ماسۆنیش بێ، ینی سوودێکی بۆ تۆ هەیە، ینی با ماسۆنی بێ، بۆ خۆی ماسۆنی، خۆ تۆ ماسۆنی نی، بۆ ئەوەندە لای تۆ ئەوەندە مهمە کە کەسێ ماسۆنی بیان ئەترسی لە ماسۆنیت، هیچ نیە ماسۆنیتەوە. ماسۆنیەکان سوحبەتەکەمەوە جار جارە پۆست لێ دەم، لێ مەگرن باشە؟ Okay. ینی ترسی ناوێ بەس دیم. ئەوسا comment ە سیرکەم زان لایکی کردو. For everyone is reading this comment now. Okay, بۆ منە ئێ and trying to write something to hate on her. Please keep in mind that she is still young and she's human like us. And you writing hate comments really won't be hateful you here and others. So please be nice and make sure to leave a comment, leave a good comment if you are Muslim, because as Muslim believe in peace, no hate. هەر شتێک بوو comment ی ناشرین بۆ کەس مەنووسن. سی جوان وەگەر تۆ مسلمانی خۆت بە مسلمان دانەی، comment ی ڕق و ڕق مەنووسە. ڕق و ڕقە ئیسلام و دینەکانی تریش هەموو پەیامیان ئاشتیە و تۆش ئاشتی بڵاکۆ نەک ڕق. ئەزام reaction ی گۆرانی زۆ زۆر ناکەم، بەڵام ئەمە بڕگەیەکی نوێیە کەشفکردنی ماسۆنیەکانە. ئەگەر ویستان بەردەوام لەسەر بڕگەیە، ئەوە like ی comment، like ی ئەوە like ی ڤیدیۆکە بکە و leave a good comment. Okay, we are Muslim. خواتان لەگەڵ هەشاد like comment. تیپیە.